بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئەمە لە خزمەت کتاب ذم الغضب والحقد والحسد کە ئیمامی غەزالی لەم کتابەیە لادان زۆر ئەکا، زۆر شتی تر باسەکە، هۆکاری باسەکانی تر کە ئێهێنێتە ئاراوە هەمووی ئەگەڕێتەوە بۆچی؟ بۆ غەضب و حقد و حەسەد. بەنمونە ئێسای تر ئێستا من باسی ذەمی دنیا ئەکەین، بابێکی تایبەتی داناوە باسی ذەمی دنیا و خراپەی دنیا و ئەمانە باسەکە، بۆ زۆرینەی هۆکارەکانی تووڕەی لە ئینسانە، حقد، حەسادەت بەهۆی دنیاوەیە. ئەوێ بە غێر مباشیر ئیمام پێمان بڵێ بابە ئەو دنیایە کە ئێوە حەسادەتی بۆ ئەکەن، کە حقدی لە پێناوە دروست ئەکەن، کە تووڕە ئەبن لە پێناوە، هەر هیچ نییە. بۆیە ئەم بابەی لەناو ئەم کتابە داناوە. ئەمڕۆ ئەچینە خزمەتی کە ئەفەرمێ باب فی ذم الدنیا. ئەم بابە باسی دنیامان بۆ ئەکا، خراپەکانی دنیا، ئایا دنیا کامەیە، ئایا ئینسان چۆن خۆی پێوە هیلاگەکە، ئایا بایی ئەوەیە ئەو هەموو ماندووبوونەیە کە ئینسان لە پێناویا ئەیکێشێ. ئەفەرمێ الآیات الواردة في القرآن العزيز بعيب الدنيا والتزهيد فيها وضرب الأمثال لها كثيرة. ئەو ئایەتانەی لە قورئانی پیرۆزا باسی عەیبەکانی دنیا ئەکەن، باسی ئەوەکەن ئینسان زاهید بێ لە دنیا، نمونەکان کە خوای گەورە ئەیهێنێتەوە لە قورئانا بەرامبەر بە دنیا زۆر زۆرن. بە نمونە ئەفەرمێ زین للناس حب الشهوات، لە ناو مرۆڤەکانا جوان کراوە خۆشەویستی بۆ شەهەواتەکان. ئایا شەهەوات بەس بریتیە لە مەسایلی جنس؟ نا، شەهوەت ناوێکی زۆر گەورەترە. ما یشتهاه الانسان، ئەوەی کە ئینسان ئیشتیهای ئەکا هەر هەمووی. من النساء، لە ئافرەتان. والبنین، هەموو کەسێک حەزەکا چەندین کوڕی هەبێ، مەسەن وەچەی گەورە بێ. والقناطیر المقنطرة من الذهب والفضة، قناطیر المقنطرە یەعنی کێوی زۆر بەرز، کێوی کۆکراوە لە ئاڵتون و زیو. حەزەکەن ئاوا ئاڵتونیان هەبێ، زیویان هەبێ. والخیل المسومة، و هەروەها حەز ئەکەن ئەسپی زۆر چاکی گورج و گۆڵ، باشە نیشانکراو، مسومە، ئەو جۆرە ئەسپیانە بە زمانی ئەمڕۆ جوانترین سەیارەیان ئەوێ، باشە ئەمایان لا شیرین کراوە. والأنعام، ئەنواع جۆری ئاژەڵەکان. والحرث، ئەنواع جۆری ناشتنەکان، ئیتر سەواء باخە سەواء بەروبوومی ئەعتیادیە، دانەوێڵە، ئەوانەی هەر هەمووی کێڵانەکان، بۆ حەرث بە مانای کێڵان دێ، ئەوەی بە کێڵان دەستەبەری ئەبێ لە زەوی هەمووی حەز لێیە. ئێستا وەرە کەسێک هەر بێنە پێش چاوی خۆت کە پارەی زۆر ئەبێ چی ئەکا؟ لە چیە؟ لە شەهەواتا سەرفی ئەکا. شەهەواتەکان چین؟ یا مەسائلی ئەوڵێن ئافرەتە، یان باشە محاولە ئەکا مەسەن ئاڵتون و زیو ئەمە کۆ ئەکاتەوە، یان ئەوەتا ئەنواع جۆری سەیارات ئەگۆڕێ، یان ئەوەتا دەست پێ ئەکا ئاژەڵداری ئەکا، ئەنواع جۆری ئاژەڵی سەیر سەیر کۆ ئەکاتەوە، یان حەرب دەسەکا بە باخ و باغداری ئەوان. یعنی تۆ ئێستا بیرکەنەوە خەڵکی تەمەدون خۆی خەڵک جاران لادێ ڕای ئەکرد ئەهاتە شار لەبەرەوەی تەمەدون ئەوە بکەن نەجاتی بێ لە مەسەلەن باغداری و نەجاتی بێ لە ئاژەڵداری و ئێستا کابرا زۆر دەوڵەمەند ئەبێ لە شار ئینجا ئەچێتەوە بۆ لایە دەسەکا بە ئاژەڵداری. بۆ؟ چونکە ئەمە حوبی شەهەواتە. ئێستا یەکێک لە ینی کاسپیە زۆر زۆر گرانەکان بریتە لە الخیل المسوم. تا ئێستش ئەسپەکان پارێکی زۆر گەورە، یعنی ئەسپ هەیە لەم کوردستانە بە دەفتەر ئەفرۆشرێ، تەعامولی لەگەڵا ئەکرێ لەم وەزعە. ئیتر مەپرسە لە ئەنواع جۆری زینەت و جوانی کە لە ئەسپەکان و لەوانە هەیە. هەموو ئەمانە چین؟ زوینە للناس، جوان کراوە لە پێش چاوی ئینسان. ذلك متاع الحياة الدنيا، هەموو کاڵای دنیا ئەمەیە، چێژەکانی دنیا ئەمانن. والله عنده حسن المآب، بەڵام لای خوا گیان باشترین شتێک کە ئینسان بگەڕێتەوە بۆی لە لای خوا دەسەکەوێت. ئەلەم شتانە دەست ناکەوێت. سەعادەتی ئینسان ئایا لەمانە دەسەکەوێت؟ دەستی ناکەوێت. ئەگەر دەچێت شتێکی جزئی زۆر کەم، قل أنبئكم بخير من ذلكم، ئەرێ پێتان نەڵێم لەمە باشتر چییە؟ کە بریتیە لەوەی کە تەزهید کە ئینسان لە دنیا و بەرەو ئاخیرەت بڕوا.. یان ئەفەرمێ وما متاع الحیاة الدنیا الا متاع الا متاع الغرور هەموو حەیاتی دنیا چییە؟ یعنی کۆمەڵێک کاڵایە کە ئینسان تووشی غەڕایی ئەکا. بالضبط هەموو ئەو مانگایەمان بینیوە کە پەڕە سوورەکەی ئاوا بەو شێوازە بۆی ئەجوڵێن و ئەویش پەلاماری ئەدا. بڕواکەن مەتاع الغرور ڕێک ئاوایەتە پێش چاوم. کاڵایەکە باشە تەنها ئینسان غەڕە ئەکا ئەگەنا هیچی تر نییە. ئێ باشە ئەم پەڕۆیە چی ئەکا لەم مانگە؟ باشە تێری ئەکا باشە هیچ پەلامار ئەدا بالضبط دنیا ئەوها یعنی کەئەنەما ئەو پەڕە سوورەیە ئینسان بە کولی قوتی خۆی پەلاماری دا هیچی دەستگیر نابێتێ. جا ئەفەرمێ وما متاع الحیاة الدنیا وما وما الحیاة الدنیا الا متاع الغرور ژیانی دنیا هیچ نییە ئیلا ئەو مەتاعەیە کەئەنەما کاڵایەکە ئاوا لە پێش چاوت بەڵام چیە تەنها غەڕاتەکە ئەوە نیە تێرت کە هەنێک کاڵا هەیە تێرتەکە جلێکە لەبەری ئەکە بەس دنیا جلێک نیە لەبەری کەی تێرت کە ئیلا ئەوەندەیە تووشی غەڕایت ئەکە وات لێ ئەکە ئەگەر لە خۆت نەمێنێ لە حەقیقەتیشە هیچ نییە إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء ئایەتێکی ترە فەرمێ نمونەی ژیانی دنیا وەکو ئەو ئاوەیە لە ئاسمان و ئەیهێنە خوارەوە یەکسەر زەوی ئاوەدان ئەکاتەوە و دوایش زەوی کۆتایی پێ وشکە بێتەوە عەین کەئەنەما ژیانێکی سەریع هەموو ساڵێ خوا گیان لایەنی کەم جارێک ئێ پیشانی ئێمە ئەدا پیشانمان ئەدا چۆن دروست بوونەوە چۆنە لە زەویە مردن چۆنە لە زەویە هەمان پیشان ئەدا اعلموا انما الحياة الدنيا لعب ولهو وزينة کورە بزانن ژیانی ئەم دنیاە ژیانەکە هەمووی 50 ساڵە شەستە حەفتایە هەشتایە سەتە هەر چەندێک هەیە لعب یاریکردنە بڕێکی ولهو وزینة تەسەلسولێکی جوان لەم ئایەتە هەیە یەکەم جار مناڵ بەچی دەست پێ ئەکا بە یاری دەست پێ ئەکا هەڵماتی ئەبینێ ئەوەنە بەلایەوە مهمە ئەیهێنێ ئەی با یاری پێ ئەکا لە خۆشیە یاریەکی بۆ ئەکڕی لە خۆشیان نازانێت چی بکە دڵی بەمە خۆشە وازانە ژیان بەس بریتە لەم یاریانە جاری وایە سەیارەیەکی تازە تا ئێستا ئەم مناڵە نەیبینیوە کە بۆی ئەکڕی لە خۆشیان نازانێت چی بکە شوێنی ئەکەوێ پەلاماری ئەدا هەڵی ئەگرێ ئەم دیوە دیوەکە باش اینجا ئەیەوێت تێی بگا لەمە تێشی ناگە نازانێت چییە کاتێ زیان بەدەستیەوە شکا لە دوای فترەیە کە گەنج ئەبێت اینجا لەهو ما يلهي الإنسان ئەو شتێکەوە ئینسان تووشی لەهو ئەکا وای لێ ئەکا ئاگای لە خۆی نامێنێ ئێه زەمەنێکیش لە ئینسان ئەمە دەست پێ ئەکا ئەڕوا لەگەڵ یا ئینسان ئاگای لە خۆی نییە گرنگ بەلایەوە نییە جوانی ناشیرینی خەوی زۆر کەم زۆر کات تەڵەبەیەکە بینی سێرەکەی ملتەزیم نییە جلی بە شپرزی دانێ باشە پێڵاوی شپرز خۆی شپرز پیس و پۆخڵ ئەی کاکەڵێن کاکەی هاو تۆ بۆ خۆ تۆزە نەزافەتێ ناکەیت و ئەوانە من کاکە لێگەڕ لە زمانی لەهوە بۆ چونکە لە زمانی لەهوە هیچ چاوی لە زینە نییە باش بەلایەوە گرنگ نییە جاکشان هینێکیە مقابلەیەک لە ڕۆژانە کوڕێک بۆی نردبووم ئەڵێ کاکە من باوکم وەختی خۆی لەبەر زۆری لێ ئێم هەتا ئێستاش پێڵاوەکانم کە دانێ لە پەنەیەکە دایانم ئەڵێ کوڕەکەم یەک پێڵاوی لەبەر دەرگای پێڵاوێکی لە ژووری میوانەکەوێ ئەڵێ کە یەکیان لێ دارێ ئەوی فڕێیە لێ ئەڵێ لەبەر لێدان نەماوە لەسەر مناڵ ئەڵێ ئاوای لێ هاتووە تربیەش نەماوە سبحان الله زمانی لەهو لە ئینسانە دوای لەعیب تەسان لە لەعیبە لەهوش ناکە مناڵێک بەس یاری ئەکا یاری خۆمانو نابێ باوک جاری وایە یاریە بکە لەگەڵ مناڵەکانیا ئەم بە دە دەقەی تر کۆتایی پێیە باوکەکە مناڵەکە هێشتا تازە گەرم بووە باشە بسمیلایەتی بۆ ئەو مانو نابێ زەمەنی خۆیەتی دوای لە زەمەنی لەهوە کەسێکی بە عومر دائیمە ئاوە کۆمەڵە گەنجە بینێ کوڕە ڕۆڵەوە خەریکی چین ئێوە کورە ژیان کەی باەوێت کوردە دەسێ بێنە بە خۆتە کورە دەخۆ تەرتیب بکە کورە ڕۆڵە ئەو ئیشە هیچ کە زەمەنی لەهوە دوای ئەوە زەمەنی سبحان اللە زینە یەتە پێش یعنی زەمەنی زینە ئیتر ئەم ئینسانە خۆی تەرتیبەکە خۆی تەنزیمەکە ژیان و ئەزانێ لێرە ئەمێنێتەوە زینە بەخوا ئەویش ئەڕۆ زەمەنی تەفاخور دەست پێ ئەکا ئەو فەخرەکە بەسەر ئەوە ئەو ئەڵێ من ئەوم هەیە ئەو ئەڵێ من ئەوم هەیە ئەویش ئەڕۆ ئینجا زەمەنی گلەییکردن لە نەخۆشی و ئێش و ژان و ئازار دەست پێ ئەکا کۆتایی بە ئینسانی بۆیە ئەم مەڕاحیلانە ژ حەیاتی دنیا چیە یانی لەمە زیاتر هیچ شتێک نییە کەمێک یاری ئەکا بڕێک لەهو ئاگای لە خۆی نامێنێ مدەتێ خەریکی زینە و زینەکاری ئەبێ و کۆتایی بە حەیاتی. وزخرفا. ژیان بریتیە لە چی؟ لە کۆمەڵە زەخرەفە. طبعا زەخرەفە جەوهەر نییە. بەنمونە ئێستا یەکێک لەم کتێبانە ئێوە سیرکن نووسینێکی تیا نووسراوە و کۆمەڵە زەخرەفەش کراوە لە پشتی ئەم کتێبە. ئایا زەخرەفەکان هیچ مەبەستێ بە ئێمە ئەدەن کە ئێمە سەیریەکەین؟ ئایا تا ئێستا ئێمە سەیرمان کردووە بەسە بڵێن ئەی بزانم ئەو زەخرەفە چی نووسراوە؟ نا بەڵام جوانی کردووە جوان. بەڵام ناوی کتێبەکەیە. ئایا زەخرەفەکە هیچی کردووە هیچی نەکرد. بۆیە ئەم ژیانە ڕێک وەکو زەخرەفە وایە هامیشە هامیش بە دەورە شتەکەی جوان کردووە بەڵام ناوکرۆکی هیچ شتێک هەیە هیچ شتێک نییە. وإن كل ذلك لما متاع الحياة الدنيا هەموو ئەمە بریتی لە ژیانی دنیا ئەمە والآخرة عند ربك للمتقين ئاخرەت لە لای خوا گیان بۆ کێ بۆ ئەو کەسانەیە کەوا لەناو ئەم دنیا متقین پارێزگارن خۆیان ئەپارێزن خۆیان لەبیرە گوناهیان کرد تەوبە ئەکەن. یەک پێناسەی متەقی هەیە تەسەور نەکەین متەقی گوناه ناکە ئەخر خۆی متەقی بەوانەی پارێزیەت تقا تەقوا وقایە ینی خۆ پارێزی ینی بەس خۆپارێزی ئەوەیە کە ئینسان نەکەوێتە گوناهەوە نە ممکنە کابرا وەلی خواژێ بکەوێتە ناو گوناهەوە بەڵام تەوبەکردن گەڕانەوە پەشیمان بوونەوە نزیک بوونەوە لە خوا ئەمە گرنگە لە مەسەلەی متەقیە بۆیە زۆر کات لە نەزەری ئێمەی کوردا کە باسی پارێزگاری ئەکرێ وشەی پارێزگاری هەموو مەعناکانی تەقوا نادا کەلیمەکە لە ڕووی لەفزیەوە تەواوە پارێزگاری بۆ متەقی بەکاریە بۆ تەقوا بەکاریە بەڵام ئایا پڕ بە پێز مانای تەقوا ئەدا خواناسین هەرەکاتە متەقی پارێزگاری لە گوناه و ئینسان خۆی پارێز لە گوناه هەر ئەکاتە متەقی ئەو کەسەی کە گوناهی کردووە فعلا تووشی گوناه بووە زۆر تووشی گوناه بووە بەڵام تەوبەی کردووە گەڕاوەتەوە هەر ئەکاتە متەقی بۆ چونکە پارێزگاری کردووە لە لاشەی خۆی لە سووتان پارێزگاری کردووە لە سمعەی خۆی لە بەردەم خۆیان بە تەوبەکردن بۆیە کەلیمەی تەقوا وشەی پارێزگاری زۆر ناچێت دقیق بێ مەسەلەن بەرامبەری لە ڕووی لغەویەوە عەیبی نیە بەس لە ڕووی مەعنای قورسی متەقیەوە گەورەترە. ئەفەرمێ ئاخیڕەت بۆ کێ؟ لای خوا بۆ کێ؟ تەنها بۆ ئەو کەسانەی کەوا متەقین یعنی لێرە ژیانێکی خواناسانە ئەبەنە سەر لەوێش زۆر سەرفراز ئەبن لە بەردەم رب العالمین. ئایەتێکی تر ئەفەرمێ فأعرض عمن تولى عن ذكرنا پشت کەرە ئەوانەی کەوا پشتیان کردوتە ذکری ئێمە ولم يرد إلا الحياة الدنيا بەس ژیانی دنیایان مەبەستە ذلك مبلغهم من العلم ئەخیر ئەندازە علمیان مەبلغ کۆتا ئەندازە علمیان بریتیە لە چی؟ لەو کەمەی لە دنیایا هەیە و تەواو هیچی تر. سبحان اللە کافر و ئیماندار ئەگەر بەڕووی عەقڵێکی مەحەز سەیر بکرێ موسڵمان زۆر پلە باڵایە کافر زۆر لە خوارەوە نزمە کافر ئادەی علمی بۆ کوێ ئەڕوا ئەخیر شت لە علمە ئەوەیە ژیان خۆشکە ژیانیشی تەبعەن پێ خۆش ناکرێ دڵنیا بن لەو یانی ئێستا تۆ تەسەور کەن ئایا ژیان بە کولی بۆ کەسێکی ئەوروپی مەسن ئایا خۆش کراوە خۆ ئەگەر بەو شێوازە بواە ئەبواە یەک کەسی ئەوروپی کێشەیەکی نەبوو ئایا کێشە نییە لە ئەوروپا ئایا خۆ کوشتن نییە بۆ هۆکاری چییە تەبەن عەقڵی مجرد ئیش ناکە ڕەحمەتی خوا لە شێخی شەعڕاوی بێ پیاوێکی زۆر عەزیمە ئەو پیاوە کە ئەچێتە ئەوروپا زۆر پرسیاراتی سەیر سەیریان لێ ئەکات هەموویان ڕائەگرێ ئەڵێ باشە کولی ئێوە مافی ئینسانتان داوە باشە بۆ شوێنێک نییە چۆن لەش فرۆشی ئافرەتەیە لەش فرۆشی پیاو هەبێ ئافرەت بچن بیکڕن ئەڵێ نەخر هیچ ئافرەتێ ناچێ ئەڵێ کەوبوو ئەم کارێکی ئێوە ئەیکەن تەبیعەتی ئافرەت نییە بۆچی ئافرەت ناچێت بە ئافرەتیش بڕۆشت چکە ئافرەت یەک پیاوی ئەوێ هیچ حاجەی بەوە نییە بڕوا پیاوی تر بکڕ ئەڵێ کەوابوو ئەوەی کە ئیسلام داوایەکە ئەوە حەقیقەت ئەگەر نە ئەگەر ئەوە حەقیقەت نەبووە لە ڕووی عەقڵیەوە بووە ئەوە ئێوە هەردووکتانەوە بەخوایەوە هیچ مافی ئافرەتتان نەیە هەر مافی پیاوتان دا تەبعەن زۆر شت هەیە لەناو ئەوروپا چاو بکەیتەوە ناهەقی نیە سەید قوتب ئەفەرمێ کە ڕۆشتم ئەڵێ چوومە ناو ئەوروپا چاوم نوقان هەرچیم ئەکرد بەس حەدیقەیەکی جوانی ئاژەڵانم ئەبینی بەس زۆر جوان بوو حەدیقەکە نەم ئەتوانی چاوم ئەکردە مرۆڤێکم تیا نەئەبینی ئاژەڵم ئەبینی هەرچی سەیرم ئەکرد هەمووی لە ئاستێکی زۆر نزمە ئێمە زۆر گرنگە بەڕاستی چاوی سەرمان بکەینەوە لەگەڵ کافر و بێدینە کتێبێک هەیە بە ناوی ڕیوایەت و نوتفە یەکێک لە کیباری دوعاتی ئیخوان لەناو سجنا نووسیەتی ڕیوایەت و نوتفە. باسی مرۆڤەکە هەر لە پشتی باوکە ئادەمەوە باسی نوتفە ئەکا چۆن یەت و چۆن تەوزیع ئەبێ و چی ئەکا و ژیانی چۆن بە خۆشەویستی ئەڕوا و تا یەتە دنیا و تا ئەو دەقەی ئەخەڵەتێنرێ و کۆتایی بە هەموو شتێکی لەویا سەرنجم بۆ یانی سەرنجی بۆ شتێکی زۆر سەیر ڕاکێشام ئەفەرمێ ئافرەتان خەڵەتێنران لەلایەن ئەوروپاوە بەوەی کە ڕەواج درا بە کۆمەڵێ لە مافەکانیان بەڵام زۆرێکیان پێشێل کرا. ئەڵێ بە نمونە کە باسی ئەوە کرا ئافرەت پێویستە هاوتای هاوسەرەکەی بێ یان ئافرەت پێویستە کاری هەبێ ئەڵێ فعلەن ئافرەتیان هێنا چەند ئافرەتێک کاری دەستکەوت بەڵام هەزارانی تر لە ماڵیش بوون لە کوردی خۆماڵە لە قەلانیش بووە لە کۆترانیش باشە ئەڵێ لە ماڵیشیان کردن ئیشیشیان نەدانێ ئەڵێ ئەگەر سێرکەن ئەو پەڕی زوڵم کرا لە ئافرەت لەم مەسەلە بۆیە ئەمڕۆ ئەگەر مەسەلەن ذلك مبلغ من العلم هەموو قوتی ئەوان بۆ خۆشگوزەران نیە دە بڕواکە خۆشگوزەرانەکە نییە ئەزانی چ گرفتێکی چ مەشاکێک بۆ فکری ئینسان لە پەنای دنیاە کەنار ناگرێ دەی فەرموو لە پەنای دنیا خولدی ئینسان قەناعەت پێ بکە هەموو ئینسانی حەزی بە مانەوەیە ئێ نامێنێتەوە دە وەرە ئەمە چارەسەر کە پێ چارەسەر ناکرێت هیچ مرۆڤێک نییە لە نەفسی خۆیە یا با بڵێن چێنراوی ناخی هاواری ئەوە نەکا کە ئەبێ عەبدایەتی کە دەورە ئەم عەبدایەتی لێ بسەن هەرچی ئەکەی بۆی جێگە ناکەیتەوە دەیان شتی تر بێنە غەیری خوا بۆی دابنێت جێی نابێت بۆی ئینسان یانی ئەگەر بە زمانێکی ئەوە بێڵێن مەزڵومترین مرۆڤ مرۆڤی ئەوروپایە بۆ ذلك مبلغهم من العلم بە حسابی ئەوەی ژیانی خۆشەکرێ زۆر ئەوەی لەگەڵا کراوە و با بڵێن گێژێنراوە گەمژە کراوە ئەگەر نا ئادەی چی لە حیاتی دنیا دەست کرد وەڵا کارەبا 24 سەعاتی هەیە باشە کارەبا نەک 24 سەعات بە هەموو عمرێ لەحزەیەک نەبڕێ ئایا چی لە دەروونی تۆ ئەگۆڕێ؟ چۆن ئارامت ئەکات و ئاو یەک لەحزە نەبڕا؟ کاتێک کە تۆ ئەبینی مرۆڤێک بێ ئاوە لەسەر زەویە چۆن دەروونت ئیسراحەت ئەکا؟ خۆ ئینسانی موسڵمان ئەوە نیە بۆ خۆی بژی. وەرە بیرکەرەوە لەم پەیامە عەزیمە ئەگەر تۆ خۆت تێراو بی ئە ئاوت هەیە و تێراوی ئەبینی پشیلەیەک بێ ئاوە ئایا ئۆقرە لە ژیانی کەسی موسڵمان یانی حەیاتی لێ ئەبڕێ والله لە شوێنەکە ئۆقرە بە خۆی ناگرێ هەتاوەکو ئەو تێراو نەکە نا مێرولەیەک هەستەکەی لە ناڕەحەتیە باشە نەفسێتی تەقەبولی ئەکە ئەوە ئەکە باش چۆن تەقەبولی ئەوە کە ئینسان لەناو ناڕەحەتیا بێ من سەیرە بەلامەوە یەکێکی ئەوروپی بەخۆی بڵێ عاقڵ کاتێکا ببینێ ئەم هەموو مرۆڤە لەسەر زەویە خۆی بە خۆشبەخت بزانێ ئەو هەموو مرۆڤە ئەکوژرێ ئەفەوتێنرێ وابزانێ ئیشێکی باشی کردوە بۆ مرۆڤایەتی بۆیە ئینسانی عاقڵ بە هیچ شێوازێک مەبلەغی ئەو سنووری عیلمی ئەو لەناو دنیایا نیە ئیلا لە ئاخیڕەتە لە بەردەم حزوری خۆیا خۆی ئەبینێت دەی بەخوا ذلک مبلغهم من العلم کافر بگاتە ئەخیر ڕوتبە عیلمی لە دنیا تەجاوز ناکا ئەی ئاخیڕەت ئەی مردن ئاخر مەعقولە مرۆڤ بەم گەورەیەی خۆی یانی خاوەنی کەون یان با بڵێن سەرداری ئەم سەرزەمینە بێ بمرێ و کۆتایی پێ بێ ئیتر خەبەربوونەوەیەک زیندووبوونەوەیەک محاسبەیەک هیچ شتێک نەبێ معقول آخر یعنی تۆ وەرە بێنەرە پێش چاوی خۆت مێرولێ بە حاڵ مل دەرێ هەنگێک هەنگێک بە حاڵ سەری دەرهێنا ئەزانێ کاری چییە ئەزانێ ژیانی چۆن ڕە تا ئەو لەحزەی ئەمرێ لەحزەیەک ناوەستێ ئیشی خۆیەکە سیستەم و بەرنامەی هەبێ مرۆڤ باشە هەر ئەو کەسی هەنگی دروست کرد ئێمە دروست نەکردووە ئەی چۆن نەبێ ئێمە سیستەم و بەرنامەمان نەبێ نەزانین چۆن ئەڕۆین نەزانین چی ئەکەین معقولە خۆمان بڵێن خۆمان بەرنامە بۆ خۆمان دائەنێن طبعا هەندێک شت هەیە سبحان الله خوای گەورە بڕانوێتیەوە بۆ نمونە مەسەلەن ئافرەت و پیاو ئایا جیاوازیان هەیە یان نا؟ واز لە ئەدیان بێنن بە هەموو حەزارەتی مرۆڤایەتیا بێنەوە هەرچی ئافرەتە قژی درێژەوە هەرچی پیاویشە قژی کورت باشە بۆچی باشە بۆ حەزارەتێ نەبوو ئافرەت قژکە چڵکات و پیاو قژ قژی زۆر بێ نەبوو قەڵ یعنی قەتعەن شتی وا نەبوو ئەبەد باشە بۆچی ئەمە نەبوو؟ ئایا ئەمە دەڵال لەسەر جیاوازی فیتڕەتی ئەم دوو کەسە ناکا؟ بەس قژیان هیچی تر ناڵێ. وەرە تۆ لە هەموو ئەوە سەیر بکە ئافرەت و پیاو بە هەموو حەزارەتەکانەوە حەزارەتێن نییە پیاو خۆی ڕوت کرد بێت باشە وە بە ڕوتکردنەوە سەرنجی ئافرەتی ڕاکێشابێ بەعکسەوە ئافرەت ئەو کارەی کردو بە هەموو حەزارەتەکان ئین باشە ئەمە ناکاتە جیاوازی ئەمە ناکاتە جەوهەرێک کە لە نێوان ئەم لەگەڵ ئەوە فکری ئەم بیرکردنەوەی ئەم تێڕوانین هەمووی جیاوازە وەرە یەک حەزارەتم بۆ بێنە پیاو قسەی زۆرتر کردبێ لە ئافرەت ئێ نییە هەر هەمووی فطرەتێکە خوا پێی داوە جا سبحان الله ئەڵێ شەڕی ژن و پیاو هەر هەمووی لەسەر دوو شتە پیاوەکە ئەڵێ زۆر قسە ئەکە ژنەکەش ئەڵێ جواب نایەتەوە ئەڵێ هەموو شەڕەکە لەسەرەوە فطرەتی هەردووشیان لەسەر ئەوەیە سبحان الله يعني حموي ذلك مبلغهم من العلم والله علم إنسانية لە حياة و ژیان تجاوز ناکە چی کردو بۆ ژیان کام سیستەمەی داناوە ئێ دەفەرموو تۆ هەموو ئینسانیەت بێنە بزانە چەند کەسێ بە دەستی چەپ بخوا لەناو ئینسانیەت هەموو خۆی بە فیتڕەت دەستی ڕاست بەکارێن قلەتێک بە دەستی چەپ بەکارێن کەەوە فیتڕەتەکە لە کوێیە لەناو دەستی ڕاست زۆری تر لەمانە مرۆڤ هەر هەمووی ئەگەر وردی کەینەوە بگاتە ئەخیر ڕوتبەی زانست لە جیهانە ئەگاتە قورئان ئەگاتە دین هەچ مەجالێکی تری تیا ئەی فەرمایشتەکانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ڕەحمان بە قوربانی بێ زۆر زۆر فەرمایشتێک لە فەرمایشتەکان ئەفەرمێ واللهی ئەم دنیاە بە نسبەت ئاخرەتەوە چەندێکە یعنی حەجمەکە چەندێک پەنجە بێنە بیکەرە ناو دەریایەکەوە دەری بێنەرەوە چەندێ ئاو لەگەڵ خۆی هەڵەگرێ مشت نا هەر پەنجەیەکە چەنێ ئاوی هەڵگرت هەموو دنیا هەموو دنیا نەک بۆ تۆ بۆ هەموو مرۆڤایەتی هەر ئەوەن هیچی تر نی ئەفەرمێ ما الدنيا في الآخرة إلا كمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما ترجع بەس سەیرکە بزانە چی ئاوی لەگەڵ خۆی هەڵگرتووە بە حاڵ چەور بووە لەمە زیاتر نییە هەموو حیاتی دنیا بە نسبەت ئاخرەتەوە ئەوەن بەحرەکە بریتە لە ئاخرەت ئەو تۆسقاڵێکی هەڵەگری هەموو حیاتی دنیا بریتە لەو فەرمایشتێکی تر الدنيا سجن المؤمن وجنة الكافر بەخوا ئەم دنیاە سجنی کەسی مسلمان و بەهشتی کەسی کافر چکە وازانێ هەر ئێرەی هەیە تر تەپ و ملی خۆی تیا ئەوە ئەکە ئەفەرمێ ئەگەر ئەم دنیاە بە ئەندازی باڵی مێشولەیەک باڵی مێشولەیەک حورمەتی هەبوایە لای خوا جل جلالە بەخوا کافرێک یەک قەترە ئاوی نەئەدایە بەس دنیا چییە هەمووی ئەدا بە کافر فەرمایشتێکی تر ئەفەرمێ الدنيا ملعون وملعون ما فيها دنیا ملعونە ئەوەشی تیایەتی ملعون إلا ذكر الله وما والاه إلا ذكری خوا نەبێ ئەوەش کە بە دەوری ذکری خوایە هەڵەسوڕێ وعالما او متعلما یا کەسێک عالمە زانایە یا کەسێک متعلمە خەریکی فێربوونە لەمە زیاتر تەجاوز ناکە هەموو ژیان ئەمەندێ واتە ئەگەر هەر دەستبەری بۆ هەر شتێکی تر لە پێناو ذکری خۆیان نەبێ یا بە دەوری ذکری خۆی هەڵنەسوڕێتەوە یا بە دەوری علمە فێربوون فێرکردنە نەسوڕێتەوە هەمووی لەعنەتی لێکرا. ڕوایەتێکی هێناوە ئیمام کە ئەفەرمێ الدنیا ملعونة وملعون ما فيها إلا ما كان لله منها ئەم لەفظە زۆر وارد نییە لە فەرمایشتەکانە بەڵام معناکەی ئەوەیە دنیا مەلعونە ئەوەشی کە تیایەتی هەر مەلعونە و لەعنەتی لێکراوە ئیلا ئەو شتە نەبێت لە دنیا کە بۆ خوا یەکەی هەر شتێ بێ ئەخەوی بۆ خوا قەیناک ئەخۆی لەبەر خاتی خوا قەیناک ما عەدای ئەمە کە لەبەر خاتری خوایە هەر هەمووی مەلعونە و لەعنەتی لێکراوە. من أحب دنياه أضر بآخرته هەرچ کەس دنیای زۆر خۆشویست زەرەر لە ئاخرەکەی ئەدا. من أحب آخرته أضر بدنياه ئەو کەسەی ئاخرەتەکەی خۆشەوێ لە ڕووی دنیایەوە سەیرەکەی هەنێ جار زەرەر ئەکا. فآثروا ما يبقى على ما يفنى هەوڵ بدەن ئەو لایەنەی کەوا ئەمێنێتەوە بەقای هەیە ئیثار کەن ئەوە بخەنە پێش ئەو لایەنەی کە نامێنێتەوە فەنا ئەبێ ئەڕوا ئەمەی مەسلەی أضر بآخرته ئینسان وا تەسەور نەکا بڵێ بۆ خوا من مادام دیندار بووم ئیتر تەواو زەرەکەم نە بەڵام لە هەندێ شتا بە نمونە کەسی ئیماندار ئەچێتە ناو بابی ڕیباوە ناچێ قەرز ئەدا لە پێناوی خوا قەرزی حەسەنە ناچێ قەرز بە و سوودی لە بەرامبەرا وەرگرێتەوە. لە ڕووی بیرکاری ئێرەوە سەیری کەم ئەڵێم کابرا زەرەرێتی. یەکێک لەو مۆبایلانەوە سێرێک ئەضر بآخرته سبحان الله یعنی ئاخرەتەکەی زەرەی تیاکە یا بە ئاخرەتەکە دنیاکە زەرەرەکە بۆ نابێ خیانەت کە نابێ فێڵکە لە معاملاتیان ئەو شەرت و شوڕتەکان کە یەتە دی زۆر بە زەحمەت جاری ئێ بەسەریە بۆیە هەستەکەی هەندێ جار لەم نقطەی بازاڕە ئەگەڕێت طبعا خوا بەرەکە دەخاتە ئەو تۆزەی موسڵمان کە هەیەتی ئێستەش وەرە دیقەت بدە هەر لە کوردستانا سەیرکە ئایا بزانە ئەو خەڵکەی کەوا دیندارە و خواناسی ئەکا و خۆی لە حەرام ئەپارێزێ دەوڵەمەندترە یا ئەوەی کە هیچ گوێ نادات وەرە پۆلێنێ بکە بزانە پارە لای کامیان زۆرتر ئەوەی کە زەکاتدەرە یا ئەوەی نازەکاتدەرە سبحان الله نەتیجە ئەبینیتەوە ئەوەی کە موسڵمانە زۆرترینە هەتا ئێستەش ڕێژەکانی کوردستان دەوڵەمەنە سیاسیەکان نا دەوڵەمەنە بازرگانەکان کە سیرکەی ئەوائیلەکانیان زۆرینەیان خەڵکی موسڵمانی زۆر مولتەزیم و چاک. خەڵکە سیاسیەکە ناڵێم ئەوە سیاسەکە حەقمان نیە بەسەریان بەس بازرگانەکان ئەوەی خەریکی کاروباری فعلا ناو بازاڕە ئەوەی کە خۆی ئەپارێزێ لە حەڕام خوای گەورە زیاتر دەری لێ ئەکات. بۆیە ئەبینی مەسەن فعلا لە ڕووی بیرکاریەوە ئەگەر حسابی کەم ئەڵێم وەڵا ئەم کەسە پاشەکشەی کرد بەڵام لە ڕووی بەرەکەتەوە خوا بەرەکەتی ئەدات. مەسلێک هەیە ئەڵێ کەسێک هەر پرسیاری ئەکرد ئەوی کاکە بۆ خاتی خوا تێم گەیەن لە بەرەکەت ئەی من لە بەرەکەت تێناگەم بڵێ مامۆستایەکیش پێ وتی کاکە تۆ سەگە بینیوە تی خۆ بینیوتە چۆن بەچێ ئەبێت و ئەمانە ئەرە وەڵا چەند چەند تی وەڵا ئیتر حەوتە و هەشتە و نەمبینی چوار و پێنج و ئیتر خۆ کەمتر نییە ئەی مەڕیشە بینیوە ڕا مەڕیشم بینیوە چەند چەند بەخوا یەک یەک و چۆن چۆن دوو دوو جاروبار ژەڵێن سێ ئیتر نییە تەواو دێ کامیان لەناو کۆمەڵگا زۆرترن ئەوان یا ئەمان بەڵام مەڕ زۆرترە دێ ئەو بەرەکەتی خۆ بۆیە جاری وایە کەم کەم بەڵام خوا بەرەکەتی تی ئەخا زۆرە ئەم کەم کەمە جێ ئەگرێ ئەو زۆر زۆرە هیچ جێ ناگرێ جارێ مامۆستا تایری بامۆکی باسی دوو مەلایە کرد لە ئێران ئەوی دانێکیان علمی زۆر کەم بوو ئەی بەڵام هەر بینە بینە کۆمەڵە فەقی ئیجازە ئەدا هەر بینە بینە ئیشێکی زۆر گەورەی ئەکرد ئەوی ئەوی تریشیان عیلمی زۆر زۆر بوو هیچی تیا بەسەر نەبوو هیچی دیار نەبوو ئەوی ڕۆژێ ئەوەی کە عیلمی زۆر بوو ئەوی وتی فڵانی تۆ ئەزانی من و تۆ وەکو چی واین ئەوی کانیاوێکی بچووکە بوو بە شاخێک و پیاوێ خەریکی بوو بەو کانیاو بچووکە باخێ زۆر جوانی دروست کردبوو ئاوێکی تریش ئەو پێوتە ئاوە خوێڕی وتی وەڵی من وەکو ئاوە خوێڕی وام دارێکیشم نەچاندوو ئەڕۆ قڕپەقڕ بەو ئیدارە بەس تۆ سەیرەکە ئەو تۆزقاڵە ئاوە خوا بەرەکەتی ئەوە بەرەکەت بەرەکەت بەو شێوازێ ئەوە بەرەکەت و ئەوە نابەرەکەت بۆیە لە ڕووی بیرکاریەوە ئەم فەرمایشتە ئەگەر ئینسان دیقەتی بدە ئەضر بآخرتی بەس لە ڕووی واقعەوە ئایا کەسی موسڵمان لە دواوەیە؟ ناوەڵا لە دواوە نی وەکو عەرزم کردن یەکەمەکان ئەوائیلەکان لە کوردستانیشە هەر خەڵکە موسڵمانەک حەسەنی بەسری نامەیەکی نووسی بۆ عومەری کوڕی عەبدولعەزیز لە ذەمی دنیایە نامەیەکی دوور و درێژ فەرمووی ئەمما بەعد فإن الدنيا دار ضعن فإن فإن الدنيا دار ضعن ليست بدار مقام کورە بزانە دنیا ماڵی لادانە مەڕوماڵات پێڵن پەچە خۆمان مەسەن نیوەڕۆیان تۆزێ ئەوەی ئەکەیت و تر ئەی بێ پەچە زۆر گرنگی نایەتێ بندارێکە شوێنەکە هیچ مهم نییە بەلاتۆ بەڵام ماڵەکەی تر مەسەن گەوڕەکەی ئەبێ پاکەیتەوە خزمەتی کەیتەوە فەرمووی کورە داری مقام نییە ئەم دنیاە دنیا بەس ئەوەندەیە لا ئەدەی تۆزێک و ئەڕۆی ژێر سێبەرێ تۆزە ئیسراحەتێکی تیا ئەکەیت و بەجێی هێڵی هەر ئەوەندەیە داری مانەوە نییە ماڵی مانەوە نییە تا ئینسان خزمەتی کە إنما أنزل إليها آدم عقوبة بزانە ئەی عومەر کاتێ ئادەم نێررایە سەر دنیا عقوبەی درا کە نێررا فاحذرها یا امیر المومنین، ئەی ئەمیری ئیمانداران ئاگاو لە دنیا بێ، فان الزاد منها ترکها، توێشوو لەناو ئەم ماڵە چییە، ئەم ژیانە چییە کە تۆ هەڵیگری، کام توێشوو هەڵەگری، بەس وازی لێ بێنە لە دنیا ئەو توێشوو. تەرک کردنی دنیا خۆی بۆ خۆی توێشووە. والغنی فیها فقر والغنی فیها فقرها، دەوڵەمەنی لەناو ئەم دنیایە فەقیریەتی لەم دنیایە. کێ زۆر فەقیرە دنیا بە بچووک سەیر ئەکا، باشە ئەوە دەوڵەمەندە. تذل من اعزها واللە ئەو کەسەی زۆر بە گەورە سەیری دنیا کا و بە عەزیز سەیری کا زەلیلی ئەکا. وتفقر من جمعها ئەو کەسەی کە کۆی ئەکاتەوە کۆی ئەکاتەوە ئەو کەسە فەقیر ئەکا. كالسم یأکله من لا یعرفه وهو حتفه، بالضبط وەکو زەهر ئاوهایە، کەسێک کە نازانێ ئەمە زەهرە و ئەیخواتەوە نازانێ کۆتای ژیانێتی و مردن و کوشتنی، حتف بە مانای کوشتن. فاحذر هذه الدار الغرارە غرارە الختالە الخداعە، کورە ئاگاو لێ بێ ئا ئەم ژیانە ئا ئەم ماڵە کورە ماڵێکە ئینسان تووشی غەڕایی ئەکا. تووشی هەڵخلیسکانی ئەکا تووشی با بڵێن خەداعە واتە ئەی خەڵەتێنێ خدعی لێ ئەکا فێڵی لێ ئەکا سەرنجی ڕائەکێشێ ئەی بە وەکون ئەسەڕ ما تەکون فیها ببە بەو کەسەی کەوا زۆر زۆر بە نهێنی باشە تەعامول کە لەگەڵ وكن أسر ما تكون فيها ببە بە أسر بە معنای سرور احتمالە لێک بدرێتەوە یعنی خۆشبەختترین بە تۆ یەک کەسێک بە لەو کەسانی کە زۆر خۆشببختی لەناو ئەم دنیا نە کەسێک بە لەوانەی کە زۆر بە نهێنی لەگەڵ یا تعامل کە چونکە غەڕاڕە توشی غرورت ئەکا باشە ئەتفەوتێنێ توشی خدعەت ئەکا تیاتا ئەبا قاچە هەڵ ئەخلیسکێنێ ختالە احذر ما تكون لها ئاگاو لەو شتە بێ کە هی ئەوە هی دنیایە سرورها مشوب بالحزن هەرچی خۆشی ئەم دنیایە هەیە کەوابوو مادام سروری هێنا و ئەسەڕەی پێشوش هەر بە معنای ئەوە دێت بە معنای سرور دێ وكن أسر ما تكون فيها ببە بە بە مەسرورترین کەس یانی خۆشبەختترین کەس لە هەموو ئەو شتانەی کە تیایان چونکە ئینسان بەڕێزترینیان نابێ مەسرورترینیشیان بێ احذر ما تكون لها هەرچی شتێک هی ئەوە ئاگات لێ بێ بە حەزەرەوە تەعامل لەگەڵا کە نەوەکو بتخەڵەتێنێ سرورها مشوب بالحزن چێژەکانی خۆشیەکانی تێکەڵ کراوە لەگەڵ غەم و خەفەتە وصفوها مشوب بالکدر، سەفای ئەم پاکی و بێگەردی ئەم دنیایە تێکەڵە لەگەڵ چیە؟ لەگەڵ لێڵیە، فلو کان الخالق لم یخبر عنها خبرا ولم یضرب لها مثلا لکانت قد ایقظت النائم ونبهت الغافل فکیف وقد جاء من اللە عز وجل عنها زاجر، ئەفەرموێ ئەگەر ئەم دنیایە هەر خوا گیان باسیشی نەکردایە خەبەرێکیشی نەدایە یەک نمونەشی بۆ ئێمە نەهێنایەتەوە وەڵا ئەم دنیای هەر خۆی بۆ خۆی ئەگەر کەسی عاقڵ سەیری کە خەوتوو بێ خەبەری ئەبێتەوە ئەزانێ ئەم دنیای جێگەی ئەم خەوتنە نییە و ئەو کەسێک کەوا غافڵ بێ هەر خۆی بۆ خۆی دنیا ئاگاداری ئەکردەوە چاوی ئەکردەوە مادام عاقڵ بێ ئەی لەگەڵ ئەمەشا کە ئێمە ئیماندار خوای گەورە بەیانی بۆ کردووین پیشانی داوین وفیها واعظ وەعزی کردووین لە قورئانا فما لها عند الله سبحانه قدر ولا وزن بەخوا لای خوا گیان ئا ئەم دنیایە نە قیمەتێکی هەیە نە وەزنێکی هەیە هیچ شتێک وما نظر إليها منذ خلقها خوا جل جلاله یەک جاریش سەیری دنیای نەکردەوەتەوە لەو ڕۆژەوەی کەوا خەلقی کرد وقد عرضت على نبينا محمد صلى الله عليه وآله وسلم مفاتيحها وخزائنها پیشانی پێغەمبەر گیان درا صلی الله علیه وسلم خرایە بەردەسی هەرچی کلیلەکانە هەرچی خەزێنەکانی سەرزەوی هەمووی پێ عەتا کرا لا ينقص عند الله جناح بعوضة لای خوش بە ئەندازی باڵە مێشولەیەک لێ کەم نەبوو هیچ هەمووی درا بە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فأبى أن يقبلها قبوڵی نەکرد ئیشارەت بە ئیسرا و میعراج کە ئەفەرمێ چی لە ئەفەرمێ شیر و شەرابی بۆ دانرا شەراب دنیا بوو دەستی بۆ نەبرد شیر فیتڕەت بوو هەڵیگرت یان فەرمایشتەکەی تر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ دۆڵەکانی مەکە بەتحا لە مەکە عەرز کرا بووم کە هەموو بکرێ بە ئاڵتون و لە چنگی منە پێغەمبەر صلی الله علیه وسلم هەر لاشی لێ نەکرد لم يقبلها وكره أن يحب ما أبغض خالقه پێی ناخۆش بوو شتێکی خۆش بوێ کە خوا ڕقی لێیەتی أو يرفع ما وضع مليكه شتێک هەڵگرێ و بەرز کاتەوە کە مەلیکەکەی گەورەکەی خۆی نزمی کردوەوە نەیهێشتووە. زواها اللە عن الصالحین اختیارا هەر بە خوای گەورە ڕێک ئاوا کۆی کردوتەوە سەر زەوی بۆ صالحەکان هەموو شتێکیان پێ عەتا ئەکرد. وبسطها لأعدائه اغترارا باشە زواها اللە عن الصالحین اختیارا خوا گیان کۆی کردوێتەوە لە هی صالحەکان. خۆی زەوە یعنی ینی وەکو بڵێ کورتی کردوێتەوە یان کەمی کردوێتەوە یان کۆی کردوێتەوە بەڵام اختیارن هەر خۆی خواگیان مەبەستی بۆ کە صالحەکان زۆر ئەموالیان نەداتێ وبسطها لأعدائه اغترارا بەستیشی کردو پا یەکێک لە ناوەکانی خوا الباسط تەواو کردێتیەوە بۆ کافران و بێدینان اغترارا بۆ ئەوی تووشی غڕوریان بکە أفيظن المغرور بها المقتدر عليها أنه أكرم بها ئەی ئەو کەسەی کەوا ئەم ماڵەی پێدراوە و تووشی غەڕایی بووە ئایا پێی وایە ئەمە خوای گەورە ڕێزی لێ ناوە ونسي ما صنع الله بمحمد صلى الله عليه وآله وسلم حين شد على بطنه الحجر لەبیری چۆتەوە خوا جل جلاله چی بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عطا کرد بەردی لەسەر سکی ئەبەست ئەم طبعا مخاطبەکە لەگەڵ عمر کوڕی عبدالعزیزە والله ما أحد من الناس بسط له في الدنيا فلم يخف أن يكون قد مكر به فيها إلا كان قد نقص عقله وعجز رأيه فەرمووی وەڵا هیچ کەسێک نیە دنیای ئاوا بۆ بکرێتەوە بە تەواوی ئەمیش نەترسێ کە ئەمە تووشی مەکر و تووشی فێڵ و تووشی خیداع و تووشی ئەوەی دنیا ببێ ئللا نوقسانی لە عەقڵیا هەیە ڕەئی و فیکری باشە تووشی عەجز هاتووە وما أمسك عن عبد فلم يظن أنه قد خير له فيها إلا كان قد نقص عقله وعجز رأيه بەعەکسیشەوە هەر ئیماندارێک کەمی پێ عەتا کرا وەڵاهی ئەگەر پێی وابێ یعنی گومانی وەها بێ کە خیر لە غەیری ئەم کەمیایە ئەفەرمێ ئیلا خەلەلێ لە عەقڵیا هەیە ئیلا خوای گەورە خێرەکەی ئەمەی بۆ داناوە کە ئەمەن ئەمەندەی هەبێ ئەندازەکەی خۆی مالیکی کوڕی دینار ئەفەرمێ اتقوا السحارە کور ئاگاتان لە ساحیرەکان بێ فإنها تسحر قلوب العلماء يعني الدنيا کورە دڵی عالمەکان ئەبا دڵیان ئەبا نەک خەڵکی ئیعتیادی عالم دڵی ئەبا. ئەو سەحارە چییە ئەوەی کە زۆر زۆر سحر ئەکات؟ الدنیا بریتیە لە دنیا. طبعا سەحارە بە صیغەی مبالغە یعنی ئەو شتێک کە زۆر زۆر ساحرێکی کارامە ئەو ئافرەتە ساحرە زۆر زۆر کارامەیە ئاگاتان لێوێ کە بریتە لە دنیا ئەوەندە کاریگەری بە قوتە دڵە عولەما ئەبا. ومن امثلە الدنیا نمونەی دنیا یونسی کوڕی عوبەید ئەفەرموێ، ما شبهت الدنیا الا کرجل نام ئەڵێ وەڵڵاهی هەرچی سەیرم کرد نمونەیە بۆ دنیا بێنمەوە وا هاتە پێشم کەئەنەما پیاوێکە ئەخەوێ فرأی فی منامه ما یکرە وما یحب لە خەوا ئەبینێ شتێ پێی خۆشە پێی ناخۆشە ئەنواع جۆری خەو ئینسان ئەبینێ فبینما هو کذلک انتبه لەم حاڵەتایە یا لە نەخۆشیایە خەوا یا لە خۆشیە ڕائەچڵەکی. چەنێکە بالضبط ئەوەندێ ئەمیش دنیا بەو شێوازێ لە ناڕەحەتیای ئەمرێ خەبەری بوویەوە ئەمی تریان لە خۆشیای ئەمرێ خەبەری بوو کە ئەنەمە لە ناو خەوا بوو خەبەری بوو پێغەمبەریان صلی الله عليه وسلم وەکو فەرمایش نەیهێناوە بەس وەکو فەرمایش بینیومە فەرمێ الناس نیام فإذا ماتوا انتبهوا خەڵکی خەوتون کە مردن بە خەبەریەنەوە سبحان الله کە مردن بە خەبەریەنەوە. داستانێک هەیە داستان ئەفەرمێ پیاوێکی فەقیر ئەچێ بۆ ڕاو ئەڵێ کاری بریتە لە ڕاوە ماسی ئەڵێ کە ئەڕوات ماسیەک ئەدۆزێتەوە ئەڵێ ئەیهێنێتەوە بە خێزانی ئەڵێ ئەڵێ وەڵا هەر ئەم ماسیەم دەستکەوت کورە دێ تەرتیبێکی بکە ئەڵێ خێزانی وردە وردە دەست پێ ئەکا ماسیەکە هەڵەدڕە سەرەکە ماسیە تری تیا ئەویش هەڵەدڕە ماسیە تری تیا ئەڵێ ئەخیر ماسیان سەرەکە جەوهەرێکی زۆر نایابی تیا پیاوەکەی ئەڵێ کورە ئەڵێ ئەم شتە زۆر سەیرم بینی لە ناوسکی ئەمە ئەویش سەیری ئەکا ئەڵێ ئەڵڵا وڵات دەوڵەمەند بووین با ڕاکەم بۆ لای ئەم دراوسێمان ئەو شتێکی لێ ئەزانێ بزانم نایکڕێ دراوسێکی دەوڵەمەند نابێ ئەچێ دراوسێ دەوڵەمەند سەیرێکە ئەڵێ من ناتوانم بکڕم ئەڵێ بۆ ئەڵێ وەڵا مەگەر بازرگانی شار بیکڕێ ئەوە زۆر گران ئەڵێ چێ بۆ لای بازرگانی شار ئەڵێ ئەوم لێ بکڕە ئەویش هەنێ ئەیدا بەم دیوە ئەو دیوە ئەڵێ بەخوا ڕۆڵە ئەمە بە من ناکڕێ ئەڵێ کاکە هەر شتێکم بەنێ من فەقیرم ئەڵێ شتی وا نییە ناتوانین بیکڕ کێ ئەتوانێ ئەوە بکڕ. سەرۆکی بازرگانەکان مەگەر ئەو بتوانێ ئەیباتە لای سەرۆکی بازرگان تا ئیگاتێ ئەڵێ وەڵای ئەم بەس پاشا ئەتوانێ کەس ناتوانێ بیکڕ ئەڵێ دەی ئەچێت ئادەی لای حەرەس و ئەمە حتا ئەگاتە لای پاشا ئەڵێ دانەیە دوان لەمانە هەیە بەڵام بەس لای پاشا هەیە ینی کەس ناتوانێ ئەمە بکە ئەگاتە لای پاشا پاشا سەیری جەوهەرەکە ئەکا ئەڵێ ئەم جەوهەرە خۆم خاوەنی بووم هەڵم دایە ناو بەحر و دەریاوە ئێستا ئەگەر هەرچی و بدەمێ لە بەرامبەریا هیچم نەداویتێت بۆیە ئیختیارێکت دەدەم دەرگای خەزێنەت بۆ ئەکەمەوە شەش سەعات بە ئیسراحەتی خۆ چی ئەبێ ببە شەش سەعات کراوە ئەڵێ ئەوش دەرگای خەزێنەی بۆ ئەکرێتەوە شتی وای نەبینیوە ئەمە ئاڵتون لێرەوە ئەم مجەوهەرات لێرەوە ئەمە زیو لێرەوە ئەمە جلوبەرگ لێرەوە ئەم نازانێ سەیری چی بکە گەنم و دانەوێڵە لێرەوە ئەڕوا پیاسەیەکی ناوینەکە ئەکا حەرەسێکیش لەگەڵا بە حەرەسەکە ئەڵێ ئەڵێ ئەرێ من چی بکەم ئەڵێ ببە ئەڵێ ئاخر وەڵی شەش سەعات من هەشت بەرم ئەڵێ ئەرە وەڵا هەشت بەر ئەوە پاشا دەرگا بۆ کەس ناکاتەوە بۆ تۆی کردوێت ئەڵێ بڕێ ئەگەڕێ بەناو ژوورەکانی ناو خەزێنەکە سەیرەکە سفرە ڕازاوەتەوە خواردن دانراوە ئەنواع جۆری یاری دانراوە پێخەفی جوان دانراوە بۆ خەوتن ئەڵێ بیرەکاتەوە ئەجا بیرێکێتەوە برسیتە باوکە ڕۆکڕ خۆ لە برسا مردن ئەڵێ دەستکا بە خواردن تێرە خوا ئەڵێ ئەوە چەندێکم ڕۆشتوە ئەڵێ هێشتا 20 دەقە ئەڵێ چەندێکم ماوە ئەڵێ 5 سەعات و 40 دەقە ماوە ئەڵێ چەند زۆر ماوە تۆزێ ئەم سەر و ئەو سەری تر ئەکا و بڕێ یاری ئەکا و ئەڵێ بەخوا ئەزانی من ئەها لێوە چووم بۆ ماڵی ئەو پیاوە لێوە چووم ماڵی ئەوی تر چوومە ئەوێ هاتمە لای پاشە کوڕ خۆ من نەخەوتوم بە یەک تۆز بۆی بخەوم جا هەڵەسم دەست پێ ئەکەم بۆی ئەخەوێ سیستەمی بە حەیاتی نەبینیوم یەکەم جار دەستی لێیەتەوە ڕێک لە سێ ڕائەکشێ ئەڵێ سبحان الله کە خەوی لێ ئەکەوێ لە خەویا ئیتر وشتری بار ئەکات مجەوهەرات هەبا ئینجا ماڵ دروسەکا ژنێ تر ئەهێنێ مناڵی ئەبێ عەجولی ئەکەن لێیان ئەدا ئەنوا خەوی سێر سێر ئەبین کاتێ بە خۆی ئەزانێ سەیرەکان نێزەیەک ئەکەن بێرەیە هەڵەسێ ئەڵێن یاڵا بۆ دەرەوە ئەڵێ چی بۆ دەرەوە ئەڵێ شەش سەعاتەکە تەواو ئەڵێ کورە یەک لیرەشم هەڵنەگرتووە ناخوا بۆ دەرەوە پەیمانەکەت خۆت ئیمزات کرد لەگەڵ پاشایە کۆتایی بێ بۆ دەرەوە هەرچی هاوارەکە و کورە هەر یەک شت چنگێ ناخۆ هیچ مەجالی تیا نیە ئەیکەنە دەرەوە ئەڵێ سبحان اللە مرۆڤ هەر ئاوهایە ئەڵێ کە ڕۆحی خۆی ئەبینێتەوە لەسەر زەویە ئەیە بیفرۆشێ ئەیفرۆشێ بە یاری ئەیفرۆشێ بە لەهو لەعب ڕائەکا بۆ لای ئەم کەس جورئەتیەوە ناکە لێ بکڕێ لە ئەخیرا گەورەی کەون بەس ئەو ئەتوانێ ڕۆحی ئینسان بکڕێ ئەویش 600 ساڵ شەش سەعات نا 600 ساڵ ئەدا بەم کەسە ئەڵێ بڕۆ لەم مجەوەراتەی سەرزەوی هەڵگرە چی ئەبێ ببە کۆکەرەوە بڕۆ لەو دیو ئیسفادەی لێ بکە کە یەتە ناو خەزێنەوە یەتە ناو دنیاوە چاوەکاتەوە ئەنواع یاری ئەبینێ مجەوەرات ئەبینێ شتی جوان جوان ئەبینێ جار بەر دڵی لێیاتەوە ئەڵێ شتی هەڵگرم کورە ئەوە جارێ خۆ کات زۆری ماوە پەلەم چییە دەی ئەخوا ئەخواتەوە کاتێ ئەزانێ خەوی لێ ئەکەوێ لە خەوا مەشغوڵە کاتێ بە خۆی ئەزانێ مەلەک الموت حارسی زەوی خەبەری ئەکاتەوە بۆ دەرەوە یەک تەوبە یەک استغفر اللە یەک لای هیچ مەجال نییە کۆتایی پێ بڕۆ ئەم مجەوهەرەی خۆی ئەفەوتێنێ هەچی نەکرد ئەڵێ سبحان الله فإذا ماتوا انتبهوا کە مرد خەبەری ئەبێتەوە بالضبط ئەوهای خەبەری ئەبێت جا سبحان الله فەرمێ ئەم مجەوهەراتانە چی بوون ئەم پیاوە نەیبردن نوێژەکانی بە جەماعەت، زیکر و ئەوراتی، قورئان خوێندنی. باشە واللە جاری وای ئینسان یەک سبحان اللە لە قیامەتە ڕزگاری ئەک یەک جەوهرەی لەگەڵ خۆی عەلەل ئەقل بردبێ ئیسفادەی لێ ئەکا یەک لا ئیلە الا اللە ئیسفادەی لێ ئەکا بۆیە مەسائلی بڕواکەن ئەم دنیای بالضبط ئەم کابرایەتە پێش چاوم. یانی ئەم ئەم هەموو پەلامارە ئەیدەینەوە هەمووی خەوە ئێ کا خەبەرمان ئەبێتەوە کە خەبەرمان بۆوە ئایا چیمان هەڵگرتووە لێرە بەخوا کەسی وا هەیە ئەوەندەی مجەوهەرات لێرە بردووە تەسەور ناکرێت نمونەکەی مامۆستا سەعیدی نوڕسی ئەگەرچی ئەو نمونەکە لە بابی دنیا ناهێنێتەوە بەس من ئەیخەمە ئەو بابە یعنی بێنە پێش چاوی خۆت باوکێک مناڵەکەی خۆی ئەبا دوکانێکی زۆر گەورەی مجەوهەرات ئەڵێ ڕۆڵە وەرە ئەمە پارە ئە معاشم وەرگرتووە حکوومەتی هەرێم یاوێتی باشە معاشی کامیلە ئادەی چی تێ بە بۆ بکڕم کورە ئاڵتون تەوێ کورە هەرچی تەوێ بۆ تەکڕم. ئەنوا ئاڵتون و شتی وا مناڵەکە سەیرەکا سەرنجی ئەمان ڕاناکێشێ. ساحێب ماڵیش میزەڵانێکی ساحێب دوکان هەڵواسیوە دیعایەکی لێ نووسیوە بۆ ئاڵتونەکەی. لە ناو هەموویان ئەڵێ ئەو میزەڵان منە. کورە ڕۆڵە میزەڵان چییە میزەڵان ئەوە ئاڵتون کورە ئەوە پارە. ئەڵێ وەڵا ئەکوتێ بە عەرزا و ئەگریێ وەڵا میزەڵان من. الحکم لله کاکە میزەڵان بە کابرا ئەڵێن کاکە وەڵا ئەوە کورە ئەڵێ دە میزەڵانەکە هەر بۆ لەگەڵ بە بەلاش بێ میزەڵان چییە؟ میزەڵانی ئەدەنێ تۆزی ئەتەم لەو ئەتەقێت و حیچ پارەکەشی فەوتا سبحان الله بالضبط ژیان لە ژیانە ئینسان ئاوها وەرە لەسەر زەویە لەناو ئەم مجەوهەراتەی خوا گیانە ئەم هەموو جوانی دنیا صلوات لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەزان چ جەوهەرێکی جوانە واللهی گەردانەیە کە ئینسان حتا بتوانێت سەیری کا تێر نابێت کەچی ئێمە هەندێک جار طبیعەتی مناڵی وامان لێ ئەکا بەخوا سەرنجمان چی ڕایکێشێ میزەڵانەک یاری شتێ خواردن لەناو دوکانەکە بێ ئەو مناڵە نیشێ بۆ طبیعەتی ئینسان ئاوها کاتێک کە ئەڕوا لێرە لە دوکانەکە ئەچێتە دەرەوە چی ئیسفادەیەکە کاتێ ئەزانێ ئەتەقێ بەدەستیەوە هیچ سوودێکی وەرنەگرت ئێمە بەڕاستی پێویستمان بەوەیە کە چاومان کەین و ئەمە غەزالی بۆ ئەمە باسەکە بەخوا لە دنیا تێبگەین یا ڕقمان لە یەک کەس نابێتەوە لەسەر زەویە حقدمان بەرامبەر بە کەس نابێ پێویست ناکە نە حرص هەبێ نە حقدێ هەبێ نە ئینسان دەرونی زۆر ئارامە بێ بڕواکەن عەزیزانم ئەگەر ئینسان بەم نەزەریەوە سەیری دنیاکە دەرونی زۆر ئارامە بێ واللە ئیسراحەتەکە موسیبەتێکی زۆر گەورەیە بەسەریا لە ناخیەوە زۆر شاکیر زۆر ڕازیە پێی چونکە ئەزانێ ئەمە خەیرە باشە خوا جل جلالە ئەم خەیرەی هێناوەتە ڕێی موسیبەتێکی ظاهریە دڵی ئێشەکە کوڕێتی وەفاتی کردووە برایەتی وەفاتی کردووە باوکو دایکێتی ناخی ئەهژێ ئینجا ماڵ و سەر و سەمایەتی تیا چووە بەڵام سەیرەکان بێ حکمت نییە وەڵڵاهی خاوەنێکی هەیە زۆر چاک ئەمانی هەموو بۆ ئەپارێزێ و ئەو ئەم شتانە ئەم قەدەرانە ئەهێنێتە پێشەوە زۆر ڕازی هەموو جارە مصیبەتە ڕوویتێک الحمدلله دە جار ئەچێ بۆ ئیشێ بۆی نابێ الحمدلله ئەمڕۆ لەگەڵ دۆستێکما وتی مامۆستا من سبحان الله دەسەبم بۆ هەر شتێک سەیرەکەم بەرزە بێتەوە سعری گیرم خواردووە وەکو چی؟ وتی وەڵڵاهی ویستم شیش بکڕم شیش فڕی ویستم چیمەنتۆ بکڕم چیمەنتۆ فڕی ئەمەوێ خانوو کەمەوە کاکە نایە بەدەست زۆر باش ئەوە خوای گەورە خەیری بە تۆ ئەوێ باشە مناڵەکەت فڵانە مناڵت ناوەکەیم هێنا ئەگەر بێت و ئێستا چاوێکی لە دەست بدە ئایا ئەم سعر بەرزبوونەوە گرنگە یا چاو لەدەستدانەکەی؟ وتی کورجە مامۆستا شیش چییە شیش؟ هەموو ماڵ و سەرسامی ئینسان بڕوا چاوی مناڵەکەی هیچی لێ نەیە. دەی برای خۆم ئەزانی خوا چەند نەعمەتی گەورە گەورەی بە تۆ داوە تۆ یەکیان ناژمێری تۆزێ شیش بەرز بۆ تۆ ئەیژمێری ئا تۆ سەیری جوانیەکان کە کاکە بەس ناشرین مەبینە بۆی ئاسوودە بی تۆ نەزەرە ئاوا نەبێ من دەسەبم بۆ هەر شتێک گرانە بێ دەی با گران بێ. لەگەڵ دۆستێکمان سەفەرێکمان کردبوو زۆر مانوو بووبووین وتم بەڕاستی مانوو بووین وتی وەڵی ڕاستە مانوو بوون بەس هەستەکەم خوا ڕزقی ئەم پیاوەی لەم شوێنە دوورە یا بوو ئەو بۆ ئێمە بمان کوتایە باتی ئەم پارەمان بایەت هیچ حەلی نەبوو وتم وەڵاهی ڕاستەکەی وەرە لە هەڵەبجەوە بچی بۆ شوێنێکی زۆر دوور لە پێناوی شتێکی زۆر بەسیتە شتەکەش زۆر زۆر ئاسان بوو بەس ئەو پارەکەمان دا لەوێ ڕزقی کابرا بوو وتم دە بەخوا من شتێکە پێ بڵێ وتی وتم لەوە چی ئەم پیاوە یا سەڵەواتێکی یاوە یا دوعایەکی ڕزقی کردووە خوا ئێمەی پەلکێش کرد لێەوە بۆ ئێرە تا ڕزقەکەی ئەو بدا ئامەننا هەردووکمان تەسلیم داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار دنیا لە دڵمانا بچوک کاتەوە یا ڕبی خوایە داوا لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوا گیان ئەم دەرسانە و تەواوی دەرسەکانمان لێ قبوڵ کە یا ڕبی خوایە گیان تاعەتەکانمان لێ وەرگرە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە عاقبەتمان خێر کە یا رب العالمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت خوایە غەڕامان مەکە بەهۆی دنیاوە یا اکرم الاکرمین یا ربی خوایە لە فێڵەکانی دنیا بمان پارێزە یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین ڕۆحمان ئاسوودەکە لەم دنیاە سەرمان بەرز کە لە خزمەتی خۆتا یا اکرم الاکرمین خوایە گیان ئێمە زمانمان کولە لە دوعاکانمانە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەرچی چاکەیەک پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم داوای لێ کردووی خوایە بە ئێمەشی عەتا کە خوایە گیان هەر خراپەیەک ئەو خۆشەویستە پەنای پێ گرتووی خوایە پەنای ئێمەش بدە یا اکرم الاکرمین یا ربی خوایە لە گوناهی دایک و باوکمان ببور یا ربی خوایە گیان بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. یا ڕەبی خوایە گیان ئێمە عەبدانێکین گوناهی زۆر بەرزەکەینەوە بۆ تۆ خەجاڵەت و شەرمەندەی دیوانی تۆین یا ڕەبی خوایە ئەزانین تۆ زۆر بە ڕەحمی تۆ زۆر بە بەزەیی لەگەڵمانە دە یا ڕەبی خوایە عەفومان کە خوایە لە گوناهی چاومان ببورە لە گوناهی دەستمان ببورە لە گوناهی دەممان ببورە لە گوناهی دڵمان ببورە لە گوناهی فکر و خەیاڵمان ببورە یا ڕەبی خوایە گیان ئەو کەسانەی کە گوێمان لێ ئەگرن، ئەو کەسانەی لە دەرسەکانمانا حزوریان هەیە، یاڕەبی خوایە گیان دڵیان ئارام کە، سەرفرازی ئەم دنیا ئەو دنیایان کە، مەشاکیلەکانی دنیا لە کۆڵیان بکەرەوە، یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوان، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، خوایە قەبوڵمان کە لای خۆت، خوایە قەبوڵمان کە لای خۆت، خوایە قەبوڵمان کە لای خۆت، خوایە گیان ئێمە چوینەتە ناو مانگی شەعبانەوە، داوات لێ ئەکەین خوایە بە گەورەی خۆت بەرەکەت بخەرە ئەم مانگەمانەوە و بە سەلامەتی بمانگەیەنە مانگی ڕەمەضان یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.